سلاو بینەرانی کەناڵی ئاسمانی ڕێگە، لە بەرنامەی ئەنجارەی چەپ و ڕاست لە کەناڵی ئاسمانی ڕێگە دیدارێکی تایبەت لەگەڵ مامۆستا پشتمۆ نەجمەدین، نووسەر و شاعیر و تێکۆشەری دێرین و یەکێک لە دامەزێنەرانی ئاڵای شۆڕش دەکەین، سەبارەت بە ڕۆڵیان ناو کۆمەڵەی ڕەنجەرانی کوردستان و ئاڵای شۆڕشدا. بەخێر بن مامۆستا گیان. مامۆستا بێشک تۆ لە سەرتاوە لە ناو شۆڕش ئیلولا پێشمەرگە بوویتە، بەڵام کەی و چۆن ئاشنابووی بە بیری چەپگەرانە؟ من لە شۆڕشی ئیلول تەنها ساڵێک پێشمەرگە بووم، یانی لە ١٧ کە شەر دەست پێ دەکاتەوە لە نێوانی ڕێکخستنەوەی پێشەوە. ئەندامی پارتی بووم، ڕاستییەکە ئەندامی پارتی بووم، بەڵام دەبێ بڵێم کە ینی بیری چەپ لای من کە زمانی گەنجێتیش ساڵانی ١٦ و ١٦ کە تەلەبەی ناوەندی بووم، ینی بە جۆرێک لە ژێر کارکردی هەندێک گۆوار و هەندێک کەسی ناو باڵی جەلالیەتی پارتی دیموکراتی کوردستانە بووین. کام گۆوار؟ مەسلا بوون منە گۆواری ڕزگاری کە دەرئەچوو لە ٦٩ ئەوانە ٦٨ پێم وابێ، ینی لەوێەوە با بڵم بە جۆرێ لە جۆرەکان ئاماژەدان یاخود تەفسیرکردن بۆ بزوتنەوەی شۆڕشگێڕی چەپی لە نوێنەکانی مەسەلا خەباتی گەلی چین و مەسەلا ماوسی تۆنگ و پاشایش مەسەلەی کیم ئایل سۆنگ و کۆریا و مەسەلەی ڤێتنام و یانی با بڵم ئەوانە کە تۆوەکو گەنجێ گوردە و دەپێ ئاشنایین بەبێ ئەوەی تۆ هیچ ئەلفوبایەک لە ڕووی مەسایلی تیوریەوە لە مارکسیزم لینینیزم یاخود لە بزوتنەوەی چەپ لە ڕووی تیوریەکەوە بزانیت. ڕەنگە زیاتر هەواڵەکان کاریگەریان تۆ کرد. بەتەکید وات لێ دەکات تۆ با بڵم ئەوداڵی ئەوە بی بە شوێن مەسایلە تیوریەکە و سەرچاوەکانە بگەڕێیتەوە کاتێک کە تۆ دەگەیتە تەمەنێک کە تۆ بتوانین لەم شتانە تێ بگەیت. من دەتوانم بۆ من ڕەنگە قۆناغی زانکۆ، یعنی ئەو ساڵی بڵین ١٧ بۆ ١٧ و ١٧٥ ئەوانە یا ١٧ و ١٧ من پۆلی یەکەم ئەوە بووم، یەک بووم لە قۆناغی زانکۆی سلێمانی. لەوێ بە بەرکەوتنی لەگەڵ کۆمەڵێک کەسی چەپی شۆڕشگێڕ چەپ لە ناو زانکۆیە چۆن بوو؟ چەپ بەهێز بوو بەتایبەتی چەپ سەر بە دوویان سێلا لایەنێکیان کە سەر بە حیزبی شووی عێراق بوون. ئەمن بەرکەوتنیەک و یاخود پەیوەندێکی زۆر بەهێزم هەبوو لەگەڵ ئەوانە ئەگەرچی من شووی نەبووم، بەڵام دیار بوو منەکو کەسێکی چەپ هەمیشە لەوانەوە نزیک بووم. ئێمە هاوڕێ بووین لە کولێ دەمان خوێن دەچووینە نازم لە بەشی ناوخۆ پێکەوە بووین، هەمیشە مشت و مڕ و ئەومان هەبوو. ینی ئەوە با بڵێم زەویینەیەک بوو کە لەوێدا ئەو کاراکتەرانە دەیانتوانی یاتوانیان وا بکەن کە من ئەوداڵی خوێندنەوەی کتێبی کتێبەکانی مارکسیزم لینینیزم و ئەو سەرچاوانە بم کە لێەوە ئینسان دەتوانێت وردەوە دەبەرەوە چەپ بڕوات. بەشەکەی تریشی بمبەرە بەشەکەی تریشی هەواداران و ئەندامانی کۆمەڵی مارکسی لینینی کوردستانی ئەو کاتە بوو، بەڵام دیارە من ئەو کاتە نە من دەناسیت. من دەتوانم بڵێم من لە ساڵی ١٧٥ و کۆتایی ساڵی ١٧٥٥ دیکەش چەپە و بەڵام دیارە ئاشکران نەبوون. تۆ دەزانی مەسەلە بڵێن ڕەنگە گروپی سەر بە قیادەی مەرکەزی مەسەلا کەسەکانیان ئێسش لە خەیاڵ من، یانی ئەو کەسانەش هەبوون کە دوایی وردە وردە هەندێکیان هاتنە ناو کۆمەڵی مارکسینی کوردستانەوە یا هەندێکیشیان مەسلا ڕەنگە بەرحالێک ئەوانە کۆمەڵێک تێکەڵاوێک بوون لە کەسانی چەپ و مارکسیست. کەی قەناعەت بۆ هێنا ببی بە کەسێکی چەپ؟ من دەتوانم بڵێم ینی لە ڕووی مەسایلی پراکتیکیەوە ئەتوانم بڵێم لە پاشی نەکسە یان بڵێم ئەوەی نەکسەی هەرەسی شۆڕشی ئەیلول لە ساڵی ١٧٥ ئەوانە من بە شوێن ڕێکخراوێکە دەگەڕام کە هەم چەپ بێ هەم مارکسیست بێ و هەم کوردستانیش بێت. ینی من هەتا ئەو کاتیش با بڵێم هەرسێ مواسەفاتەکەی تیا بێت. بەڵێ ینی وابێ کە ینی بڵێن زۆر ئەوەندەی کە بیر لە خەباتی چینایەتی و بزوتنەوەی کرێکاران و ئەوانە دەکات باایی ئەوەندەش بیر لە بزوتنەوەی نەتەوایەتی و خەباتی شۆڕشگێڕانی گەری کورد بکاتەوە. ینی ئەوە پاشتر کە من کۆمەڵە دەناسم هەڵ هەستەکەم کە ئەو جۆرە خەسلەتانی تایە لە ڕووی ئەدەبیاتەوە ماکسەکان بۆ مەسلەی نەتەوایەتی چارەسەر بیرکردنەوەی باشیان هەبوو. بەڵێ منش پێم وابێ کە بیرکردنەوەی باشیان هەبوو، بەڵام ڕەنگە ئەو بیرکردنەوە نا
لروی پراکتیکی و زمان داری خست که بابلم لروی تویری و بابلم که کرا با پراکتیک نتیجه یکی زور باشی نه بدست و نه تو سر کم سر لاروپای روشلات و آنها مثل هم و چهار سرانی بو مثلی ما فی چهار مسینه تو کان و آنها حتی که ولینین مثل و حکمت کلین بکد و لکومل شونان جاب جگ باشتر او درک ود یعنی درک ود که اما یعنی مسئله گنیه که بتوان زور رادیکالانه چهار سری کشی نتوایتی بکد اینا او که تنش ایم پمن و بکه یعنی مسئله کشی نتوایتی بند با چهار سر کردنی کشی دموکراتیک کانو مسئله سوسیالیست و چه لعراق و چه لدنیایش نم مثلا بلام اما من باسی خیال یا بابا من باسی بیرکدنوی گنجتی خو من بوده کم لحفتا کانو انا چون انسان بیلی کردو تاو اوه کاو دقی لدوای سالی لشورچی نیو داوی با پیش مرگا بلا و با کسی که رخ را بوید لرزی کوم بلا بلا بیشک جیهانی که لپیش تاو خود دروس کرده بو اتویست چکل گری تو دوای او جیهانی چه جیهانی دا مسیرین دا پروتستانا؟ اما او کات بلین وکو گنجی که لیوان لیو لطیر با بلیم تیر برامبر با شورشو با بیوی اما داروی پراکتیک وشتی که دی بزنین یعنی او کاتانا پیمانوا با اما رامبویا شین بلام رامبویا که با کاسکیتی که سورا و با بروایا که و تو دتوانی بچی دو شاخانه و همو پیوگی رامبویا یعن روبن هود اشته کیلو بابتانه رامبو کو مسئله یا خیبونه که برام بر به هم اوی هزانی لدروی توان در روبن هودیش بو معنایی که تو بتوانی هموش تکان کو که تو جاری که سر دنیا بشی کنو بسر خلقی فکر و جاره راسته که ایما تکلاوی اک بونده هر دوکان یعنی البته لروی مسئلی تویره و باشه رنگ لروی پراکتی که ایمان توانی بیو کاره بکن و هر شورشی کشی اما او خونه جوانانه که تو کو گنجک شاخی پی بجید دهلی تو جچیچا شاری پی بجید جدی هلی تو جدی شاخ و تو پی دوای به دتوانی ام همو پیوندی کمالاتیان ام دنیا بروخنی و سد لنوی درستی بکی تو من پی ما به ام خونه کی جوانا و ام رجز بله و رجزانی کتوانی کتوانی و خونه آن زور زور لخونی گنجکانی است زیادتر خیال کی جوانتر بو او خونه کی زور عدالت خواست بو بله بله من پیام بیا اول دنیایی که دیگه بو واقعی که کمالاتی دیگه بو راسته که حتی کلتور و روشن بیری که دیگه لای گنجی او زمانه ها بو من پیام بیا او خونانه یعنی خون یک بون و کو پشت بود من یعنی زور جوان بون با اوی تو بتوانی در دنیا که کار بکی یا بود دنیا کار بکی که جوری که در عدالتی کمالاتی و عدالتی سیاسی انتدا ها بد راسته که پیام بیا ام خونانه است که با اوی دنیای تکنیک و دنیای شواوی تکنیک دکو دوستانه بابلم و تا مثلاً دنیای شیعه پروردا تربیتی کمالاتی تربیتی زنکو همو آوشتانه که سر خونه خیلی کدن تو کمال گنجد بودیت پیش او که او خونه نه خونه کنه نشونه که دیگه بداخه و یعنی باید انسان که اگر بچه او رخ نگران و سری است و سری او خونه گانی او کاتانش بکات میپیم به او کاتان لکمال بواری جواز دا کمال خونی جوانه بودن که گنجی کته بود. دیار بو معنی استش کنیا هر بو خلق که به وجدان تر بو خلق که ل روی کوملایتی ل روی اخلاقی به وجدان تر زور ل خلق است ل پیشت بله بله هر وای راست راست ل بله پیوندی کوملایتی کان پیوندی کوملایتی کان خیال دان کان هموش تکان جواز بون راست که چون است و کوت دنیا به شیوه گراوا و درن استی گران کاری کنیش لولاتی کو لکومالی کو بکومالی کی دیگه فرقی ها بوی لکودستان او گران کاری شو و تو دی بینی و دکریت چند بر انجامی باش مام داده او نش بر انجامی سلبی و نگیتیف مام داده ما ماستا کبی به پیش مرگ کاسکیتی استی رسول لسر نه بخیال نه تو یعنی راستی که من او کارم کرد به بر امزورم پی خوش بود که هندیک در پیش مرگ کرد او کار یعنی کرد یعنی درم یعنی من پیش مرگ در بری لسی بود در جاره تیروایی نگو با مسئله اوی که تو بابلیم
پێشمەرگەیەکی جەنگاوەرێکی بەو ئەستێرەوە یا لەسەر کاسکێتەکەت یاخو لەسەر قۆناغی تفەنگەکە کلاشکۆفەکەت هەبوو، یعنی کە تۆ کەسێکی قۆناغەکەت بەجێهێشتووە چوتە قۆناغێکی دیکەوە، یعنی پێشمەرگەیادی بۆ مفهومە کۆنەکەی جێهێشتووە، ئێستا تۆ کەسێکی شۆڕشگێری چەپی چەپخوازی، ینی کتابی جیڤارای مەسەلا دەتەوێت تۆ سەنگەرە سوورەکانی جیڤارا لە کوردستاندا دروست بکەیتەوە. ئەمانە کۆمەڵە خەونی جوان بوون و کۆمەڵە گەنجی جواندا دەوری کۆمەڵا با بڵێم لە ڕیزەکانی و کۆمەڵەوە یەکێت نیشتمانی کوردستانە جێبەجێیانە کرد. ڕاستیتوانێ خەونانە خەونێکی زۆر حەقانەت و پێشکەوتن خواز بوو و دەکرێت، یعنی ئەو خەونانەی کە ئێوە دەتانبینی دژی بوون ئەو دژە هەروە ماوە لە شوێن خۆیەتی من فەرمایەداری هەرچە و سێنەرە بە ینی ئەسلی مەسەلەکە ئەوەیە کە ئەنی هێشتا ئەو دوو دشکارە یعنی لە کوردستان و لە هەموو دنیایشا هەر بەرقرارە. بەڵام کێشەکە ئەوەیە مەسەکەەوە ئەو خوێنە جوانانت هەیە دەکرێت یا چەند دەکرێت لە ڕووی مەسایلی پراکتیکیەوە لە وڵاتێکی وەکو وڵاتی کوردستاندا تۆ جێبەجێ بکەی مەسەلا. بەڵام ئەمە جێبەجێ بوو بێ یا نەبووبێت ئەمە کێشەیەەکە هەتاکو بەشەریت با بڵم بەردەوام بێژیانی بەشرێت بەردەوامێ ئەمەش بەردەوام دەبێت و لایەنە حەکانەتەکە هەر ئەو خەونە جوانانەیە کە خەڵکی فەقیر و هەژار و نەدار لە کوردستان و شوێنەکانی دیکەش دەیبینێ و خەباتی بۆ دەکە و کاری بۆ دەکا بۆ ئەوەی بتوانێت کۆمەلگایەکی پردەجوانی کۆمەڵێکی پردەجوانی و کۆمەڵێکی پر لە عەدالەتی ئینسانی و سیاسی و کۆمەڵایەتی تۆدابین بکەیت و ئەمە حەکانەتە بەحەقەت. مامۆستاتوە سەد ڕۆژێک دوای شەهیدبوونی کاک ئارام دەبیوە پێشمەرگە، لەو کاتەدا لە گەرماوگەرمی ئەو ڕووداوەدا هاوڕێکانە چۆن باسی شەهیدارانیان نەکرد؟ ئەوانەی بینی بیانە نزیکە، ئەوانەی لەگەڵ خەباتیان کردبوو من یادەوارەکانی بڵێ، ینی من دیارە بەشێکی زۆر لەو خەڵکانم بینیوە لە دەرەوە لەخە ئەیندە شاق مەبەستم ئەوەیە چی هەندێکیان لێپسراوە بوون لەگەڵ کاک ئارامە هەڵسکۆتیان کردووە، هەندێکیان نا پێشمرگی سادە بوون مەسەلە لەگەڵ سادەکان ئەوە بڕی من ینی سادەکان کە باسی کاگ ئارامیان ئەکرد لە ینی دیارە بە زۆر بەداخو ئەوە باسی شەهید بوونی کاگ ئارامیان ئەکرد، بەڵام وەکو شتێکی ئەفسانەی باسی کاگ ئارامیان ئەکرد مەسلا باسی گەر لە فلان دیێبووین مەسەلا ئاوا بوو کاگارم لە دوای داەوە مەسلا هەردەمانچەیەکی پێبووکە کەسەکانیان دابش ئەکرد مەسا کەس نە ئەچوو بەلایەوە چوو کەس نەیەزانی کە لێپرسراوە باشە، ینی هەندێک جار مەسلا بوا بووە لە گوندیەکە مەسلا ئەم ئەوەندە سادە بووە خەڵکانی ناوی نووسیوانە مەسلا گاڵتەشتی لەگەڵ بکەنەوەوانە مەبەستم ئەوەیە ینی وەکو کەسێکی ئەفسانەی لەبەرچاوی پێشمەرگە شتەکان دەرئەکەوت و بەو شێوەیە باسییانە کرد، ینی کەسێک بووە ئەگەر چی ڕەنگە پێشتریش مەسلا ئەزمونێکی مەسەری پێشمەرگایەتی وانی نەبوو بێت دیارە ئەو لە شۆڕشی ئیلول ئەوانە ڕاکڕاستە لە دەرەوە بۆ کوێر کەسێکی دیکە لە عەلام و ڕاگەیاندنەوەکانی کردو بەڵام وەکو مەسلەی ڕێبەرایەتی کردنی بزوتنەوەی چەکداری و ینی ڕێبەرایەتی کردنی هێزی پێشمەرگە و پەیوەندی کۆمەڵایەتی دەگەڵ خەڵکی لادیەکانە ینی وەکو ئەفسانە باسییان نەکرد ڕاستێکی. ئەو مارکسێکی جددی بوو ئەو مارکسیست لینینستێک بووە بەو پێی کە خۆی تێگەشتوە لە مارکس لینینستی بالێن لە مارکسزم لینینزم بکو فەلسەفە و بەو پێوی کە ئەتوانێت لە کوردستانە چی بکرێت بۆی بتوانێت ئەم بزوتنەوە سیاسیە شۆڕشگێری کە سەر لە نوێ هەستاوەتەوە بتوانێت بە شێوەیەک لە شێوەکان تەطعیم بکرێت بە ئەفکاری مارکسزم لینینزم. ینی من وای تێگەشتم ڕاستی بە کەسێک بووە کە ویستوەتی واقعی تایبەتی و کۆمەڵایەتی کوردستان بخوێنێتەوە، ینی لەو خەڵکانە نەبووە کە با بڵم تۆ بیرێکی ئامادەکراوت هەیە دەیت و دەتەوێت ئەم فەلسەفەیە لە زەوینەیەکە. بەڵام نووسینەکانیشیدا باس لە شۆڕشی گەلان و باس لە ڕۆڵی چەپەکان لە وڵاتانی تر و مارکسەکان لە وڵاتەکانی تر زۆر دەکات. هەروەشە هەروەشە من پێم وابێت کە ئەو ینی ئەزمونێکی باشی هەبووە لە خەباتی گەلاندا و پێشتیش لە هاوکاری ئەوانە ڕۆژنامەی هاوکاری ئەو تۆ ئەوەی هەبووە ینی نووسینی هەفتانەی هەبوو لەسەر خەباتی گەلان و ئەوە و من پێم وابێت کەسێک بووە زۆر واقع بینتر کاتێک بەتایبەتی کە خۆی چوتە دەرەوە لە ژیانی لادی و کۆمەڵی لادی بینیوە، ینی ئەو ینی فراوانتر بیری کردووەتەوە ڕاستێکی ینی وەکو چەپێکی
ماركس يعني ماركسيست دينيستيكي زور تيوريست و دوغما نبوه مثلا همشه وستويتي كا لنو كومالي كردستان دا لنو بزدنو سياسي كا يعني زويني او زويني بابلم بابي بوني زويني سياسي وفكري وكومالاتي كا بتواني كالق لمسالي رخصني چبور بغير بلا ميكي لوش تاني كزور تأكيد سر كدو او بو كا او بيوا بو كومالا دبير رخراوي كي سر بخوي ماركسيست دينيستي چبير كردستان و نتويته ولا هشوانه كتر يعني او زور بيرس دوغما ایش نخوشی که خلقی نویت نو مارکسیت و یعن مارکس خوی دوغما بو پیتوه من پیمانی بو او زمانه مارکس یا مارکسیزم جوری لدوغما ایتی ده هاو بید من پیمانی بل لپاشت تفسیر کردن بو مارکسیزم و پاشتن که مارکسیزم خویو که فلسفه بابلم حتی او کتی فلسفه رنگ کشه یکی نبه کاتی کشی دبی که فلسفت بابلم پیوند دی دک یعنی پیوست دبی به مسئله سیاسی و خبرات و حزب صدار میلیون کس دوایی بله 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 او به همان مسئله دینی که یعنی همان تو رنگ مسئله قرآن یا اسلام کشی که بمنو تو نبی مسئله بمن یعنی لوی که هاتو تخواره و چی بود قرآن کتابش دیاری کرده کلامی خواه و قرآن کاری که نکرد که نکرد بلم کش بلام نه بام که کرده و راستی مسئله اوی که تفسیر کردن با کلامی خواه اما اصلی موضوع اکبر این تو استش بری مارکس و مارکسیزم ل اروپا سرمایه داریه مثلا استش فلسفه مارکسیزم که لو فلسفانی که همو دنیا تا استش گرنگی پیدا یعنی حتی ل انا سرمایه داره که این دنیا گرنگی پیدا ده تو او ده زانی مثلا اروپا که دبت اساس على مثلا مدنی مارکس هرس یعنی چه دبت ل روشنامه کنی او یعنی بلا ما بس ما مگر خیران شی ابو دادی ته پیشو بلا بلا مش راست راست بلا مثلا تو دبی ل روی سیاسی و مثلا تو لینینیزم بینو سری پیوند که این لینیزم در پرایکیک دا لگال مارکسیزم بکه ونیا این بزن پیوند بدن جواز دکان چون نروی پرایکیک چون دیتا و مثلا کش رعایه یعنی بلیم بو آه یعنی او شتانی که مارکسیزم ها بود بتو تفسیری بکره بیان خوی ل خوی داره بود ما مستدوای شهید آرام تا کنفرانسی شی کاملا چه سکرتری کاملا تو لوکاتی پیش مرگ بود تو اگر بر پرسیش بود بله بله پس شهید بونی کج آرام کج نوشور مصطفى یعنی به فتری که زور کم یعنی لو نیوانی شهید بونی کج آرام و بونی سکرتیری کومالا یعنی کج نوشور مصطفى دبتا اندامی ناوندی کومالا و یعنی وکو حلب جردرایش یعنی بجوره وکو او متمانی پیدا دری که حتی او کاتی این لو کاتی و این لحظه و هشت و این تند توانی بله حتی او کاتی که کاملا حال دوشه تو دبته بشکل یکی از نیستمانی کردن که نشون مصطفی ماوی 10 سال سکتیری کاملا بود. یعنی پیش او که نشون دامی نواندی نبود. پیش او که نشون گفت باسی هفته و هشت پیدا لبونی که آرامه باشه وکو سکرتیری کاملا که نوشیروان سالی هفته حوده یعنی هفته حوده تو کردستان یعنی او که تک نه من پیما به که نوشیروان یعنی لنویشی نوی دومین شورشی تک داری بو که نوشیروان لسرتای داره شورش تک او حتی در سوریه و لشام و لگل مامجلال و برادران دیگه کاری کردو برام لکردستان لناو خوی کردستان که نوشیروان که دیتا و کردستان لگل مامجلال دیتا و یا بر حال بجادین یا نبلا همان کاتین یعنی همان فتره یعنی که نشون او کاتر رنگ پیوندی کی زوری با کمالا و نبود به حقیقت یعنی اهل بر اوی که اندام زرنی کمالا که نشون این تیان نبود پس دام زرنی کمالا با صاره کو اون دکان نشون کو بسیم بزیر دچه تفن و خریکی خود نو آن دب پس دل سرح لصالی هفته و پنجا یا هفته و ششا دیت و شامولی و کارکا و کو دس اندامی دستی دام زرنی کیت نیست مانی کلوسان بلا مثلا که پیوندی با کمالا و نیا به حقیقت یعنی بوی مبست میگه که کج آرام شهید ابد یعنی کج نوشیروان تنها اندامی سرکدایتی کاملاه باشه و آواش یعنی کج نوشیروان کدیت و تا یک دومان کج چه لوکات اندامی نواندی کاملا بو پیش کج نوشیروان من پیام به آواش که کم بنای کمیتی هری مکان ولی میجو کاملا باز دکری یعنی آوانی که بون کج سلر عزیز بو کج عزت هورامی بو کج آرام خوی بو کج ملا بختیار بو یعنی آمانه کل درو بو آن نبود نسکرتر بو آن نبود نسکرتر لبر آواش که من خود لشون دیگه بسیار مسئله ام کرد و به حقیقت یعنی
كاك سالار بو خوي لا درو بو كاتا كاغارم شهيد بي يعني اما مثلا كاك ازاد وكاك باختيار لكردستان بن كاك باختيار شوينك داباسي ودك على من بيجنيار مكربو بو اويك كوميتي برين كو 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 كومالا كونفرانسي ياكو كو بنيوكي فراوان بكا وبتوان ري كوميتي هاري مكان برسمي هلو شيرتوا وسك دادي كي نوي بو كومالا حرب بجاريت وبتوان ريت كسكتريش بو كومالا دابل على من بينام مامجار نوسي ك يعني مامجار حق شي بس الكومالا لا بري مامجار حق هي بس الكومالا هم مامجار ديك بو لدام زراني كومالا وكو اوبرا دارين كومالا دام زران ببي راي او بوچوني او اغاداري او كاريان نكدو ويكم سكتيري كومالا مضجبوه واكو خوش يمش دي قد دي قد يعني من كهات بيوش عم بس باش تنصالك دي قد من كسك يعني من دوام كدو لكو مالي بلين دس دكار بكيش موا ونكسش مني در كدو يعني فقالي نكدو نعم بتا اكيد من بيما بيغا وكو سكرتيري قشتي يكيد نشت ماني كدو سان بوا بجوري كيش كو مالا بالا بزيو كيناو يكيتي بوا دكري يعني برسياري في بكري بمامزا كدكري بتا بيش ام برادرانا يعني بلي كاك بلا بختياري وكاك غزاد خورامي رحمتي وهت كاك سالاريش يعني خلقي كم ازمون تربون دا سياسة لچاو كسي كو بامجال مسا بولمنا و بيانو ابو كاك نو شيروان كسي كا ازموني زياترا و بو او بلا داخسني او سراعي نواني كومولو و بزوتنو و لانا كا انديكي نو يكيت نشتماني كوسنو دراوي يكيت نشتماني كوسن بيانو ابو كاك نو بوني كاك نو شيروان دا وكو اندابي ناوندي كومولو كو سكرتيري كومولو بخازان جي اوانا يعني بيش كاك نو شيروان سراع لناو بالكاني كومولو زياتر بو بو شكلا يعني بو سرعات وزاني للدروس بني كومالا وهابوا يعني لصالي حفتا كومالا دروس دايب بجويك للسرع ملام اما نا لو كانت ايش يتي دروس تبت لو كان بتاكي جويك للسرع هابوا يعني ناوي يتي ناو خدي كومالا كم تر يعني ناو خدي كومالا ناو بلا بلا ناوي كيت نشت مين كوزان بتاكي تبو توزان يعني ناوي كاك نوشي وان بتسكتيري كومالا سرع كان كم تر بيتو من بما باب يعني سراء النيو بالا كان يكيتي بلا كم تر دبيتو يعني من او بلا او بيوندي با جوري قشكدني كم كوم الله ويهم لان كان تريشي وهم بجوري جوري كان مترسيه كدول يكيت نشتباني كل سنه دابو اويش بردوامي شرينا خوب ولا برهنجا كاو شر زور سخت دبيتو تو كيشو من بنك اي ناخو خاوتر دبنو يعني بو كشكاي نيو كوم الله بزوت نبو باش تشورش جيران ولا كنا يكيت دل شو شو كابون كم تربو توصل لك عند واي خالي تريش كجرينجا لو كاتي ابزوت نو ولا بيش هشت حفتا وهشت بهيز بو لدواي حفتا وش حفتا نو كومالا بهيز دبيت بلا لا بلا يعني سرعه كان كم تربت كم تربت دبيت بوشي بابلم تو عندو حالته يا كم مسلي هكاري او غرزي بر تلالي الاخراوي ويكيت نشت من باش يجزوني بر بزوت نو كل سكت كاني بزوت نو كوت انا ما تشك بلو انا باشتري جابوني بشكيت دي يكيت نشت ماني كل اي بزوت نو سوسيال لنا يكيت نشت ماني كل سنه انا اوج وايكر ك بزوت نو يكي زور بچوك ما بو يوا لو كاتا في جمر قوي او بالي ترجابو بلا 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 هو كاركي شي بو وان زياب اگر زاني ريت هو كاركي رنگ بشه کی زوری یعنی هوکاره که او بکه او بالای بزوت نوا پیان و بکه تو زنی بزوت نوا بخویله لچاوگ که و لهر دو بالا رسمی که اینا و یکی نی بزوت نوا سیاسی کرده و هات بیان لبالی جلالی و بالی ملایی باشه پاشتر یعنی که او مسئله شری بین یکی نیست مانی کلوسان و پارتی درجه اکیش و هکاری دیتا پیش و کمال سکت کند دروان یعنی وادی بتو آخر کنی کدوم منو باش يكي او بوك بيان او بوك ام شر الشر اواني يعني ما باشا يعني رنگ وين بك لاني كي ديكا ويك لناوي كي تنشت ماني كل سنه اوان همشي بيان او بوك مام جلال وسك دياتي زيات لاني كومل دغ لو لاني بزت نو بك خو راستيكي او مسلي بجور يعني بيش مسلي جابونو هكاري وانا اوان بو بحق همشي كومل بوك لي هب ولا ويك باش يشير لها امتيازات كانوا لها مو بوست كان بر بزت نو دك که کمال پیو آب و آن شایسته اونی. بر حالا ما کمال اکسیرات و تاریخی که تبر اندوا دکتری انسان. بله. مام جلال یه شیب ول دام زنانی کمال و آب زنم لمای کسی یکم یک کمال بو خود باست کرد. پرسیار مام جلال کس کرتیاری کمال بو خوی مارکسی کی جدی بو یعنی وقت لمصلح عربی پیرنی سر جزری
من پێم وابێ بە ئەو قۆناغە و ئەو سەردەمە مەمجەلە لە ئینتروایینێکی یعنی مارکسیستێکی جدی نەبووە یعنی بەو شکلەی کە تۆ پێ دوابێ وەکو کەسێک کە شتێک بۆی وەکو جۆرج حەبەش بن پێم وایە بەڵام جۆرج حەبەشی لەناو بڵین بزوتنەوەی سیاسی فەلەستینیەکان و بزوتنەوەی نەتەوەی فەلەستینەکانە ئەو شتە تەڕە دەکات مەمجەلە یعنی دەویست ئەو کارە بکات یعنی دەویست کارێک بکات کە یعنی با بڵێم هەموو نووسینەکانی و شتە تویلەکانی مامجلال پێش دروست دامەزانی کۆمەڵە ئەوە بووکە یعنی دەکرێت ینی ئەم بزوتنەوە سیاسی مەتروبە بکەیت بە بڵێم بە فکری ماکسنیستی شۆڕژێر و بزوتنەوەی چی گەلی ئەوەی کە لە چین و کۆباوانە دیموکراتی نوێی چین و ئەوانە ینی مامجلال یعنی لە ئاستی یعنی لە ئوفکی مەسەل نەتەوەیەکە و نەک لە ئوفکی مەسەل چینایەتێکەوە یعنی تۆ ناتوانین بڵێن کەسێک تۆ بکە باسی تاریخی بزوتنەوەی سۆسیالیستی دنیا ئەکەی مەسەل ئەوە نیە کۆمەڵێک سەرکردەن کە خەڵکی کرێکاری یعنی لە دنیادا مەسەلان لە تاریخ مەسەلا پیاوی کە تۆ بلی خانۆڤ بنەزڕی مەسەلا ئەوە نیە بزوتنەوەی کۆمەنیستیەوە بەڵام لە دیدێکی کرێکاریانە و بەرکزن بەڵام لە کوردستان و لە ڕۆژهەڵات و لەم دنیاەنە سەرکردەیەکی نیشتیمانی و بەڵام مارکسێکی جددی بوو مارکسێکی جددی بوو بەو پێیەی کە ئەویست تەطعیمی ئەو بزوتنەوەی ڕزگاری خوازی ئەوە بکات ڤێتنام بکات مەسەلەی مارکسیزمینیزم مەمدایش بە هەمان ئەو بەرنامەیە هەبوو بەڵام پاشتر لە ڕووی پراکتیکەوە بۆی جێبەجێ نەکرا ئەم مۆزوعێکی کەیە من دەزانم ئەوە هەندێک گومان دروستەکان مەسەلا دەڵێ ڕەنگە ئەمە بە جۆرێ لە جۆرەکان جۆرێک لە فێڵ بوو بێ مەسەلا ئەوە نیە لە سەرتاوە مەسەلا کەسێکی وامجلە بڕای بەوەنەوە بێت بەڵام ئەوە زەمانێک هەبووە کە زەمانی هەستانەوەی بزوتنەوەی چە بۆ لە کوردستانە ئەوە نوستویانە ئیستیقلالی ئەم مەسەلەیە بکەن ئەمەش ڕێیەکە ئەمەش ڕێیەکە بۆ تاریخ دەکرێ مناقەشە بکرێ بەڵام تۆ ناتوانین ڕێیەکی یعنی شتێکی مطلەقی لەسەر ئەم مەسەلەیە بڵێیت یعنی دەبێ ئەمە شتی دراسەکردن بێت یعنی شتێک بێت تۆ دراسی بکەیت کە لە ڕاستیدا ئەمانە سەرکردە و با بڵێم ڕێبەری ماکسلینیستی بوون لەناو بزوتنەوەی کورد لە کوردستاندا یاخود بە پێشچەوانەوە مەسەلا مارکسیزمینیزمیان بەکارهێناوە کۆی بۆی خزمەتی بزوتنەوە سیاسەکەی پێ بکەن یا هەتا هەندێک خەڵک لێ بۆی خزمەتی تمەحاتی خۆیانی پێ بکەن ئەمانە هەمووی ئاراەن هەم ئارا و بۆچوونن دەکرێت هەبێت و دەکرێت مناقەشە بکرێت و دەکرێت دراسی زۆر ورد بکرێت ڕاستێک یان قسەیەک نێت تۆ بڵێ ئەمە ئاوا یا ئاوا نیە بەڕێزت لە کۆنفرانسی یەک و دوو سێ کۆمەڵە بەشداریتان کرد بەشداریتان کردووە ئایا هەز ناکرێت لەو کۆنفرانسە پێ بە پێ تادێ گفتوگۆکان بە تایبەتیش لە ڕوانگەی مارکسیزمەوە کاڵ دەبێتەوە یعنی مارکسیزم لە ناو کۆمەڵەدا وردە و دەکاڵە بووە لەو سێ کۆنفرانسەیە لە کام کۆنفرانسیان زیاتر بە جددیەوە باسی مارکسیەت و مارکسی بوونی کۆمەڵە کرا من ینی ناکۆچیەکان لە کۆنفرانسی یەک بە بڵێم کە ساڵی 1970ەیە ینی زۆر ناکۆکی فکری و مەسائلی ماکسلینیستی نەبوو بە حەقیقەت ئەوەندەی کۆبوونەوەی هەموو کێشەوە گرفتەکانی چەند ساڵی کۆمەڵە و یەکێتی نیشتمانی کوردستان بوو ئەلەوەی بزنەوە چەکدارەکە مەبەستم ئەوەیە لێوێ بتوانێت حەل بکرێت ینی ئەوەی کە وردە وردە با بڵێم کێشەکان یا هەستکردن بەوەی کە کۆمەڵە خەریکە بڵێن خەستەکانی حزبێک یا ڕێکخراوێکی چینایەتی ماکسلینیستی کاڵ دەبێتەوە لە پاش کۆنفرانسی یەک و لە کۆنفرانسی دوودا بوو لە کۆنفرانسی دوا با بڵێم ئیتر تۆ ڕێزەکردنی مەسەلە فکریەکان و مەسەلە سیاسیەکان لە ئاستی نووسین و لە ئاستی مناقەشە و دیالۆگ و ئەوانە دەبینرێن و تۆ دەبینیت لە کۆنفرانسی دوودا ینی سەرخەتەکان جیا ئەبنەوە ئیتر ینی ئەو بۆ مانایە بەشێک لە کادرەکانی کۆمەڵە هەست بەوە دەکەن کە دەبێت بە شێوەیە لە شێوەکان تۆ نەهێڵی خەستە جینایەتەکانی کۆمەڵە کاڵ بێتەوە لە کۆنفرانسی دوو ئەو هەستە دەکرێت و وردەوە درێژەیە کێشی وردەوە کاڵترە بووە لە کۆنفرانسی زیاتر کاڵتر بووە سێکە لە کۆنفرانسی یەکە ینی کێشەکان کێشەی ئەو مەسلەیە نەبوو بەڵام تۆ بەڵام بە ئام هەموو خۆیانمە مارکسی و ئەوان هەرواشە هەرواشە ینی کەمتر خلافی فکری و خلافی تیوری بوو یعنی بەڵام لە پاش کۆنفرانسی یەکەوە وردە و وردە با بڵێم ئەو ململانەیە کە ناو کۆمەڵەدا هەبوو سەر دەکێشێ بۆ ململانەیەلادان هەیە بەڵێ هەستکرا لادان هەیە هەستکرا لادان یعنی هەستکرا ئەوەیە کە کۆمەڵە وردە وردە خەریکە دەوێت بە یەکێتی نیشتمانی کوردستان و ئەلەوەیەوەیە کە بڵێن ڕەوتێک دروست دەبێت لە ناو کۆمەڵە دەوێت پێ لەسەر خەستە چینایەتیەکانی کۆمەڵەدا بگرێت و دەوێت پێ لەسەر سەربەخۆیی کۆمەڵەدا بگرێت ینی ئەوە خلافەکان لێوە دەست پێ دەکات لە ڕووی تیوری و فکراوە
شەڕی ناخۆی لەو کاتێ بۆ نمونەیەکێتی لەگە هەموو حیزبەکانە لە شەڕاب مفاوازات لەگەڵ ڕژەمی باسە لە دوایشدا پەیوەندی لەگەڵ ئێران لە دوای مفاوازات پەیوەندێک تون تۆ لەگەڵ ئێرانە ئەمانە کاریگەریان نەبوو لە کاڵکردنەوەی ماکسیم لە ناویەکێتیدا ناو کۆمەڵەدا ئەم ئەو حاڵەتانە ڕەنگە بە جۆرێک دەور و تەسییان هەبووە ڕاستەکەی لەسەر ئەوەی کە لایە کە دەوێت کۆمەڵە وەکو حیزبێکی چینایەتی بەرەو حیزبێکی جەماوەری بەرێت لەو حاڵەتانەدا بیانی پێویستی یاری ئەوە هاوکارێتی یاخۆت ئەو حەدەسانەی کە ڕوودەن دەبنەوەی کە لایەنگری ئەو بن بە حەقیقەت تۆ بڵێن شەڕی ناوخۆ مەسەلا لە کوردستاندا مەسەلا تۆ ئەوە دوژنەتە یەکوێکی نیشتمانی کوردستان وا بێت کە تۆ مەسەلا فکرەکان بەلاوە بنێت یانی ئەو مەسەلەن کاڵ بێتەوە لێدا پاراستنی قواری یەکێتی نیشتمانی کوردستانە لە مەسەلەی مفاوە زاددا ینی من پێم وانە ینی مەسلەی مفاوازات تەسیریکی لەسەر ئەوە هەوبێت بکە ئەوەی کە بڵین مەسەری ماکسدی نیستی لە کۆمەڵا کاڵ دەکردەوە پێش مفاوازات بووکو پێشتر باسم کرد ڕاستێکی لەگە بە پێچوانەوە لە مفاوازاتدا سیراعاتەکان لەبین دولایەنەکەی ناو کۆمەڵا بە قووەتر دەبوو ینی زیاتر بەر یەک دەکەوتن تکە بوارێکی ئەوە بوو کە تۆ بتوانی لێەوە تۆ پەیوەندی لەگەڵ شار و لەگەڵ ناتوانم لەن دوای شەید بوونی شەید ئارامە وردەوردەم قۆناغ دەست پێ کرد بەچیت ئەوە تێبینی ڕەنگە هەموو لایەک بێ ینی بەوەی کە هەندێک جاریش مەسرا بڵێم تۆ بڵین گرروپێکی ناو کۆمەڵە پاش شەید بوونی شەید ئارام مەسەلا ئەویش خۆی بە مارکسیست و بەوە دەزانێت بەڵام جاریوە سراعاتەکان ئەوای لەگەڵ فەرزەکە واز لەو مەسلەیە بێنێ لەگەڵ لایەنێکی دیکەی ڕاستی ناو کۆمەڵا یەک بگرێ بۆی لایەنێکی دیکە باڵم ئەوە بکات خامۆش بکە مەسەلا ڕەنگە خۆشی ئەوەی بەدنەوە بێ بڵام ئەمە سروشتی سراعاتی سیاسی ناو هێزێکە کە لە خەباتی چەکداریهەیەدا دائما ئەوایە کە مەسلەکان ینی یەکگرتنی دوو هێر لەسەر مەسلەی شتی هاوبەشی فکری نابێت بەکو لەسەر شتی هاوبەشی دەسەڵات ئەبێت مەسلحەت ئەبێ مەسەلاوانێ بدابێتی مەسلحەتی سیاسی و دەسەڵات و ئەوانە ینی بۆیە ینی لە پاش شەید بوو دیکەگە ئارامەوە ئیتر وردەوردا سروشتی مرملانە و ناکۆکیەکان دەگۆڕدرێت پارسەنگی هێزەکان دەگۆڕێ بەریەکەوتنەکان شێوێزێکی دیکە وەردەگرێت بەڵام لە هەموو ئەمانە ینی لەناو کۆمەڵا دەتوانم بڵێم کە خەتێک و کۆمەڵێک کادر و کەمەڵێک ئەندامی تێکۆشەر هەبوون کە زۆر پیان لەسەر ئەوەدا دەگرت بە هەموو ئەو وەزعانی کە لە کوردستانە هەبوو کە دەبێت کۆمەڵا با بڵێم ڕێخستنێکی یا ڕێکخراوێکی ماکسلی نیست بێت و پێرەسەر چەببوونی خۆی دابکرێت مامەستا کێ لە دەرەوەی جەلالی هاتە ناو کۆمەڵەوە جگەر لە جەماعەتی بکرێت و یان حزب یان گۆڤاری ڕزگاری وەڵڵا کاک عەلی ینی کۆمەڵە ڕەنگە هەر لە سەرەتای دامەزراندیشەوە خەڵکی تیا بووە کە جەلالی نەبووە پەیوەندێکی بەجەرەوە نەبووە مەسە بەونە کاک شەهاب شەیشهاب کەسێک بووە ینی باکروندی یا پێشینی جەلالی بوونی نەبووە ڕاستیەکەی فازیلی مەلا مەحموود کێکێکە لە دامەزرانی کۆمەڵە کەسێک بووە لە قیادی مەرکەزی حیزبی شووی عێراقی بووە ڕاستیەکەی کە و ڕەنگە پاش ئەوانیش مەسەلا دەیان کەوادری چەپ و مارکسیستی بێ باکروند و پێشینەی جەلالیەت وەوە گەنجەکە ناڵێم ئەو نەوەی کە دامەزێنەر ئەوەی کە من بزانم ڕەنگە هەر ئەو دوانە بێ ینی کە پێشتر ئەویانەوە بێت هیوادارم من حەڵەت نەبم چکە بە حقەت من ڕاستە جۆرێک بە دووەدا چوونم بۆ خوێندنەوەی تاریخی کۆمەڵە کردووە بەڵام ئەم پرسیاری کە تۆ ئەیکەی وەکو تەوەرێک لای من دروستنەوە بچم بە شوێنیا بگەڕێم بزانم پێشینەکانان چی بووە بەڵام ئەوە دڵدام کە کاک شەهاب و فازڵی مەلا مەحموودی ڕەحمەتی کە هیچ یەکێک لەوان پێشینیان جەلالیزم نەبووە بە حقیقەت و دەکرێت خەڵکی دیکەشێن تیا مەسلە بڵێن کاک فواد قەراخی مەسە کەسێک بوو لە مامۆستا فواد قەراخی کەسێکی چەپوو ئەوانە بووە بەڵام ڕاستێکی من ئەوە نازانم هەتا چەند پەیوەندی بووە یان نەبووە ئەوەی کە من پێم پێمای بێ بووە بەڕاستێکی نازانم ینی زۆر دڵنیا نیم چکە بەبێ ئەوە ناتوانم ئەو کارە ینی قسەیەکی ئەوە بکەم ینی بەڵام دەزانم کە کەسانێکە بوون لە ڕعیلی دووهەمی کۆمەڵا بەتابەتی کەسانێک بوون هیچ پێشینی ئەوەیان نەبوو کەسی چەپ و مارکسیست بەتابەتی گەنجەکە بەتابەتیش گەنجەکەم بەڵام گۆڤاری ڕزگاری کاک نەوشیروان دەرێک پێشتر زانان باس کرد پەیوەندی چی بوو باڵی جەلالیەوە ئایا گۆڤارێکی چەکۆ بوو و ئایا شەید ئارام پەیوەندی چی بوو بەم گۆڤارەوە بەڵێ
يعني بيوندي او جوفار لقل بالي جلاليته من بيوانيه ك هيش بيوندي كي نبو بيد ببيشوان مساو خلكاني كبريو ام بلو سد نسريبون خاوني امتياز بون شي سد نسريبون من بيما بكاج نشوان سد نسريبو ياخذ خوالي خوجو شازا صعيب يعني او دوانه يك كان او دوانه يك كان خاوني امتياز يك كان سد نسريبو جوفار كان يعني او اي سمن او جوفار مصال يعني شستون وحفتا بيني وراستك استل خال منات ما كانت هناك ماري باشي كي مخدو كاتم من گنجي كي سيانز صار و چوند صار بمراستي كي بلام ديساني شوا متابعه مكردوا اما حتى او شي يعني بيوندي بوانه وهبوا واگر تو سيري بلين نجماركاني گوفاري رزگاري بكي باشي كي زوري بابلم ديجي ملاي ملاي كانوا بابلم داكو كي كدن لبالي جلال كان يعني لناو بالي جلال كان كومال خلق بون كا بابلم لجير كار كردي فكري چپو ماركسيستي او سردما بون مسلا لان كسي كاگ نشوان كسي كبالي وابتا كتير رزي ومسائلاني كدوا وخلقي دي كشب وطبعا هر اونا لجير كاريگري فكري ماركسيزم بوا لجير كاريگري فكري ما او استيا بوا من پي مواني بلين ماركسيستي او خوشي لبيروري كان باسي وكا كا على قد ماركسيزم على قد ماركسيزم بقد بروشن بي نبو بلام تو سير كم مثلا كتيري ماوي ترجمه كردي كردو يعني باباتي نوسي بلا سر ماويزم لسر ماركسيزم لسر ماركسيزم نوسي وسر لينيزم حزب شيوني لينيزم نوسي ولا شاخ بتعبتي لغواري كومالا وبزنجيره دتوانم بلم كتابي كي غوري درتو ولا اخيرا يعني اول سر مسائلاني نوسي وراستك لسر حزب شيوني وكنتج يعني وكو نا وكو لا قلبون شلون وكنتج راستك وامل دولك لبارا بارادوكسي سكدا سياسيك يعني كنت يعني كتو عندك جار برواد باش تيغنيه بلا ام بيدوا بالواقع بابلم ام واقعيتو كومل كاركتر وعوامل تياك بروان بما هي بيوستيم بما هي تو دو توين تنظير بو ام مساليه بكي بو هاد شي دكري او عندي بكري خلقي زياده كوب كي ما او قسينا تبيسو ك خوت بيش تلو تد بيمان بي او تراك امانه ماكسيم بو يقبل بو خلقي بي كوب كنوا رنگا وجورك بلو دليلانه مثلا بوچينا بوچينا منش بيما بك اخوي يتك لا بس ما تاواني برامر ماركسيزم اكريت من الناس كسي باوري بينا بيت ازاني مسألة تاواني وكو تاوان بلا مسألة اوه يكتو جو توزاني يعني بو هالقراني او بيرو باورا بيان لي كولونيو بكن كسي يك يان جروب يك هاتو باوري بينا بو آلا اواني برزو كدو بو اوهي قنزاني بيان بيانيتو دوائيش بلا من هونيم لو جروبا من لو شوارشيوي بلا بلا لو شوارشيوي يعني توب زانا اگتو تاريخ دخواني توا ناتو يعني تاريخ ليك بيانو بلا اوكرا وكتب يا بيروبوتين يكسر كدو بيخوني توا يعني كومالا اگر كسي يكو كاغ نشوان سكتيش بو دس على بروي ماكس لينيس نبوا و بيو ابو كومالا برو او شو ندر دبا كخوي بروي بيتي بلا بو معلين كسي تر نبوا لا كومالا هل دا مزاني وتاوا كب جدي بروي ماكس بلا او برديشي لبر اويكا او كرساني كبو بردني كومالا برو او شو انا بيست بون لبدستي او ده بول بل سيخلتي كانبو كومالا سي بالي تي دابو كردستاني عراقي داش عراقي اول كان بال بود كومالا سي بالي تي انا بوم بي مابي كومالا دو بالي تي ابوا بتايبتي لباش بوني كا ارامه يعني ام دو بالا انسان دتو انا بلا ايش كان بالك كومالا دا ابلين كردستان داش عراق وبالك ايش كردستان ببي عراق اي عراق سي تي انا بو هيك عراق سي تي دان بو لباش صالي حفته ودوا باشه یک اتوان بلم که کومل دا مزرعه من شو اندی که باسی اوم کردو که گروپ یی کی تیاب و صرف عراقی بون و پیانو اب که کومل د به حزب کی کریکاری شورجیری هم خلک عراق شه بون انا او انا خوشن نه انشر نو چی بون دواتر خوان وازن لکومل هنا باشه مثلا بلین فاضل ملا محمود چک بولا وانا مثلا ما مصطفی فؤاد قراخی چک بولا وانا فاضل ملا محمود عفوا او بولا شهید قاسم و شیگو بالا پاشان ما مصطفی فؤاد قراخی باشه كاك اشرف طالباني مثلا كامانه هم لدامزرن کومل بون كاك اشرف نبي كدامزرن نبوا يعني امان او گروپ کی دکی خلق کشی تابو يعني بلا امانه ك توشي من ملانه بري كوتن بون لقال کومل او سياستي کومل هل سره تاي صالح حفته يو کو حفته دو باشه اوان خويا ديموکراسي انا وازي ان کومل هنا چون شتي كان دروس كدوا ناوي سيبو اگر نه تخيلم اسا تو زين ذاكري من باش اون خوش وشت انا بلا من دراسي واش مكدو ازر مو اسش بيون ديم نقال انا هاي راستكي بلا بس ما اوان وازيان لكم الله هنا وكم الله يترك الاخراج يعني ولا كان باليان بون اختي او جو بالو
او کاته من کومله نه بوم لاستیک نه او کاته کبو به کوردستان دوا شي بله بله ام پی مانو ابو ک کومله یعنی خلاف کله ست چی بلسره او ک کومله د توین تنظیم جواب هي همو کوردستان هي همو عراق بله هي همو کوردستان شو پرچه یا هي همو عراق یا خود هي کوردستان بشي عراق ام لروي بله هري مي کوردستان يا کوردستان او کاته بلي کوردستان بشي عراق يا است اسش بشي عراق کاک بله ما بس نو ان ام پی مانو ابو ک دبي کومله رخراوي زحمت کشاني کردستان داش عراق بید نه ده توانی حزبی همو عراقی کن بید نه ام برواش من باور بلاستی دید چیه وی تو مدبر که بوی عراق چین؟ نه عراقانی ایمه که پیانوا بو که خویان پیانوا بو که کاملا بابلم دبی حزبی همو کردستان بید تو مسئله کد یک مسئله و یعنی تناکری بچه پرچه او بکنه بلا ایمه او کاتانو رنگ استش یعنی هر دروی پراکتیک و قصه ایمه در چون ایمه ده تانویس کاملا چون بید بکاتو؟ اما دوایز کاملا که حزبی که مکسی نیستی چپ برای برای دیگر نیه که نیست منی کردستان بیرون کرده. لباسشوری کردستان. لباسشوری کردستان ده. ای باشه بود چی حال تامپیون را ایو درس نداره ولیش چی؟ اوه بابلم اوه شوازی اوه. زیاد بون. اما نه به تأکید یه مزیاد نبود نه کاملا. نام زرای دیما کس مال زیاد نیه. نه. بو ایوی لزیاد. هر آوکات جوابو نه امیلی زیاد نه و بلامپیو بی ام زوری یعنی. يعني إما فرقه ولا كتو ليت زياد بيا بيدو بك زوره تو تحملي ناكي رنگا بشي كي زوري سياسيتي كاد نوشلون ومامجال لو كان لو خنا غدا او بو بك ني انتو نروي ديموكراتيه وا إما وكو بالي سي هم يا خو جوار هم دناوي كي نيشت ماني كسر خو اي شتي دي عيد كرت همو بالكاني رزق شورش رزگار خوازي گلي كوت آماده ل سوارسي وي شتي اجتماعي دا و با ازموني ديموكراتي جديده كي ماستون كوب كاتو اي بو سي وي لسيات ادا اس اس نتان توانی نویشتی اوش بالک سر بخوب اما راسته که او برنامه من بو یعنی اما دمان نویست یعنی بش یک بین یعنی یا بالک بین نویکیت نیشت منی کردستانا یعنی اما نمان نویست بروشن دروی یکیت نیشت منی کردستانا بلا هم رنگا او سرکدهاتی او کاتی کومالا پیوا بو که اما بقازان جینیه چکو اما خوما هر بش یکین ده کومالا بو آغا کان توانی ان باله بن بو او نتان توانی باله بن آغا کان لروی چکداری و باله بوده تی پیش کنه بیامه ولی اما لروی سیاسی و فکری و دبوی نماله که او با بجواندی کامل لعن زرری دبو ململانی ملا بختیار و کاغن شیروان لکه کو دست پیکر و بوچی و تا استاش بدون املانی استاه هر دریجه او کاتنیه پیتوایه پیمانی دریجه او کاته براسته که یعنی و او ململانی جو کوتم بشه یک بول ململانی کنی ناو کاملا و بشه یک بول ململانی کمیته هر مکان دگل کاد نوشیروانی بس کتیر بو یکی تنیشت مانی کاملا رجدرانی کردستان رنگ کاغ بختیار لو خید یعنی لو مسئله او هبه ناکو چکل لکاتی شید آرام ده ملا بختیار و کاغ نوشیروان کامیان به هستر بون ناو کاملا نه که ارام شهید بود اگر لکاتی که بلیم که ارام بلین دوای شهید بودن که دوای شهید بودن که حتی اکو دو سال سه سالیش انسان دتوانه بله یعنی هر که ارام و فکری که ارام و جور یک لکاریزمه که ارام الان ملا بختیار و که نوشیروان کامی هم به هستر من پی ما به یعنی وکو کاملا ملا بختیار به هستر بود یعنی لسرتاو یعنی لسرتاو یعنی ملا اما مثلا که ملا بختیار کو شخص نیه مثلا که ملا بختیار کو اندام کمیته هر مکان بها و کاری ها و رکانی کی نو نروی بابلم او تنظیم کاملا رخصنی کاملا بوند کردستانه لو شکل او به هستر بود کاگ نو شیروان کس که لدرو هات تو بو کردستان بل یعنی زمانی که بو بتوانه او بالانسی هزی خوی ناو کاملا بکات اوش در رگی سکرتیر بونی کاملا و یعنی اما مسئله که که زمان ده خیانه شهید آرام لکامین رو نزیکتر بو بتأكيد لما بختار نزیکتر بچکوان رفیقی یکتر بون یعنی کاغ آرام و کاغ نوشیروان رنگ پیشتر بو شکلا یعنی لکاملا کاری یعنی نکر دو بیاک و اما یک و دو همیش کاغ آرام بابلم رنگا بپی اوشتانی که من بوده دچونی بوده کم یعنی پی باج بود کاغ نشون اندامی سکدهاتی کاملا بود بلام قط پی باج نبود بیا به سکدهاتی کاملا بوچونی وای هوا بله بله بچ بچون بنوسرا و نه بلی من او دیاره هندی بلاو کرا و آن هندی وحی راست که بلام من او قصیم ملا بختیار دیکم یعنی او لنوسینی او دریده هنمو یعنی انسان اما چن راسته چن وانیا انسان نازانه بلام راستی که کاغ بختیار داره کاغ خوی نداره چه روایت نه نه کاغ آرام الی کاغ اینی کاغ آرام این دل کاغ آرام بونی کاغ نوشوی نسکدی کل پی پی ویست بو بلام پیوا بو او نکری سکتیری کاملا بیت تا طبعا وقت کاغ آرام خوی دژیانه بو باشه بلام دژیانه بو این سیوا بله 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 طبیعی طبیعی
يعني او قسكي او دك يعني بيش اويكا شهيد ببي يعني او مش تمرو قسانا بو دك لبيني كاك بطيرو كاغارام يعني ايوه لله هيك باسي خبات سيناتان دك لله هيك ترو ناوتشي بشدر اغا كان تي بي تابتي خويا نبو لهندك ناوتشا تشبي راديكال بون ولا هندك ناوتشاش بارزري دربغاتي شون تو عندنا هو كيشي راك تشي رايا قد هو كيشي او هو كيشي تنها خودی مامزل رایتک راسته کی من تو اون مبلم که اوی یعنی کاملا نبوده او کاری دکه دیکت نیست منی کلوستان و من حتی کم قصه کی مامزل با بیارم و جاری کیش من هولا نازنگ دانش بین هات پولا من لجور که یعنی او هاتو بلای اما یعنی اما کاملا کادر بین منطقه شهر باج در هورا من و آن و هات وین لسر مس او مثلا یعنی کتب است کری یعنی لسر مسئله وی که دیکت نیست منی کلوستان کاملا کادریتی یا کاملا سرکدی عسکریتی دهه که بتروانی یا اقلی اما وانا خلقي درب بقول كونا بيرستن وادا كان وادا كان وانا ممزال بوتي اما شورش داكين يعني شورش تنهب ايوي كون دوار ناكري يعني من بيوستن بي ايوا هيا بيوستن بكري كار هي بزحمت يوج بالجوتيار بقى غاو درب بقو اشعاري شي خوي راسك اما تشكل خاص دا كان بزوت نوي بابل برغري وجماوري ونشتماني وانا توكل كومال بتنهب وهي دار توني او اراستي ام بكي مثلا بلي كاك ايوا خو بابل رابراتي بزوت نوي كي جماوري يا جوتيار تان كدو او ما غاو دار بقى شي بلا او يجي نشتماني كل سنه بهمو بالكان يعني بو وزيكا يكي تي دجيا من بيمابو پیوستی هم با وحبو یعنی پیوست بو لکوتای بشی یکمی چاپ یکوتنکه من دستفت و من فساب پشکمان از مدین تکوشه دیدیم روشن بیر و بجاری کردیم لبرنامه چپ و راست سپاس بوی وش کبینر من بون کاتشی آرام و خوش بوی و به هیوهای دیدار لبرنامه دیکی چپ و راست سپاس تانکم بخیر بین